لاگەڕێکی هوانەی شاری سلێمانین لە پشتی منەوە لە نێو ئەو ماڵەدا چیرۆکێکی خەمناکی دایک و کوڕێکەیە کە پێکەوە تووشی نەخۆشی توندی دەرونی بوونا. کە سوکارەکەی لە ڕێگەی تۆڕی هەواڵی ژیانەوە دەیانەوێت خێرخوازان و بەخشەران هاوکاری ئەم خێزانە بکەن بۆ ئەوەی هەم لە گرفتی دارایی و هەم ئەو کێشە دەرونیەی کە لە سەریان دروست بووە تا ڕادەیەک کەم ببێتەوە. لەگەڵمان بن با چیرۆکی خەمناکی ئەم خێزانەتان بۆ بگوازینەوە. بۆ 6 ساڵی ڕێگە چێ خەسوم و ئەم شوبرام هە لەلای منن لەلای کوڕێکی گەوریان بوو ئەو خۆعافوی کام برد. ئیتر هە لەلای ئێمن پیاوە کەشم حەماڵە سوێن بەخۆی گەورە لە عەلو. ڕۆژی دوو بۆ سێ جار ئەم شوبرام بەس خۆی پیسەکە. هیسەم ماوەی دوو هەفتە زیاتریشە بەو خۆی گەورە دایبی نەماوە پێی هەڵی گرم پێی. ئەنجا پیاوەگەم ڕۆژی 5 بۆ 10,000 ئیسا ئیمڕۆ حالێن ئیمڕۆ کاتوتەوە ئێوە هاتوون لەگەڵی بەو خۆی گەورە دناری پێیان نەکرو. ئیتر ئەوا جێژنە یەخشتی جێژنمان هەر نەکرد. تاقەیەک مناڵمە یەخشتمان بۆ نەکڕیوە. ئەجا خەسوم و هەردووکیان بڵێن حاڵەتی نەفسیان هەیە خەسوم هەشتە شارێتەوە. ئەجا وریایی نەکەی ئەڕوە ئەنجاوکێنە شوبراگەم دەنگە دەنگ ئەکا هەرا ئەکا یعنیسە ڤیدۆکەین پێ تۆزەگار پیشانی و کاکێشیە بۆ خۆی گەورە دەنگە دەنگێکە لەم سەبروانە خۆتە بۆ ناگیری. ئیتر بژێوی ژیان معنی بەڕاستی ناڕوە. وڵای داوام لە خێرخوازان هەیە کە هاوکاریمان بکەن بۆ ئەوی نەکەوینەوە کرێچێتی جارێکی تر. ئەرە بەخوای گەورە هەر لەم منتیقال لە کرێچێتیا بووین خۆ ئەگای لێ یەک هەفتە لە کرێچێتیا بووین خەڵکی گەڕێک مەزبەتی لێکردی کاکە دەنگە دەنگەکەنە دووشێتە. بەس ئێستا چونکە خانوو خۆمانە کەس ناتوانێت. ئەنج لەم شوێنە کە ئەم خانوومان کڕوە بەخوای گەورە هیچ هینێکی نییە. یعنی نەجادەی قیرە نەهیشتێ بەس ئەو نەحسابکە دوورەلادیەکە و بەس ئەو نەکرێچی نین. ئەنج بەخوای گەورە بە تەنکەر ئەومانە کڕی لەو پێش بەسە بیرێک ماڵ کەنەوە بیرەکەشمان ئاویتیانە ماوە. سوێن بەخوا پارەمان پێ نەبووە جاری وابووی تەنکەرێ ئەو بیکردن کە ئەو شوبرامی پێ بڵاکەمەوە. براکەم ساڵی 99 مینی پیاتاقیەوە ڕاستیبێت تاکۆسە کوچێکە مەندامی نیە لە دوای مینەکۆکە پیاتاقیەوە ڕاستیبێت تووشی نەخۆشی دەرونی بوو. دوایەوە کە تووشی نەخۆشی دەرونی بوو کەوتە سەرباری شانی من حچە خۆم هەردووکیان بخەکم دایکشم هەواشت نەخۆشی دەرونی لەگەڵایەوە ڕاستی بێت. یعنی بژێوی ژیانی من لە ئالوویەوە ڕاستی بێت لە ئالوی سلێمانی شەگەم ڕۆژی وە هەیە 5000 و 10000 سەبراگەمەوە تا ئیلاج و شتی هەیە ڕاستی بێ بە 10000 و 5000 مەسرەفی ژیانی من ناچێ بەڕێەوە ڕاستی بێ ناتوانم بژێوی ژیانیان زۆر بۆ دابینکەم. بۆیە من داواکارم لە خێڕوازان لە هاوکارانی شەڵا هاوکارێک ماکەن بۆی جەوباری گوزەرانی دایکم و براگەم گۆڕم ئیشەڵە. تاکو ئێستا تەقاوتەیەکیان تەقاوتێگە 6 مانگە تەوزیع نەکراوە. تەقاوتێگە بڕی 200000 200000 6 مانگە تەوزیع نەکراوە تا کۆستە مەسرەفیان لەسەر شانی خۆم. وەڵای داواکارم لە حکومەت کە موچێ بووم برایم کە موچێکە مەندامی نیە داواکارم لە حکومەت لە خێرخوازان هاوکارێک مانکەن بڕێکی پێویست پارەی خانووم لایەوە ڕاستی بێ. قەرزارم لەسەرم خانووە ئەمە قەرزەکە بەمەوە نەچمەوە کرێکی جارێکە پێشتر کرێکی بووم حاڵم نەماوە بە هیچ شوێنێ جێگەم نەبوو. وەڵاو ڕاستی بێ 2007 بوو خانۆگەم کردو بەس پارەیەکی چاکم نایەوە ڕاستی بێ قەرزارم. بە دەرەجەیەک بەڕاستی خێزانم هاوکاری کردوم. بەڕاستی من هەتا ماوم مەمنونی خێزانمم هەتا ماوم سوپاسێکم هەتا ماوم لە دنیا. بەڕاستی نازانم چۆن چاکەی بەمو نازانم بە چی شتێ چاکەی خێزانم بەمو. وەڵاهی براگەشم هەماشت
لا نفسي ولا لا بيركدنو توجبو راسي بل دواي 2014 او الغامة فيها تقيتو شي بطاقتي بو كبطاقتي ولا كتاسيل لا مشكي كده ترتيكشو